دیارە جیهاد لە پێناوی خوایە کۆمەڵێ ئەذکار و کۆمەڵێ ئادابی تایبەتی خۆی هەیە کە لەم کتێبە بەیانی کردووە و زۆر زەرورە مسلمانان ئاگایان لێبێ، لعل رب العالمین ڕۆژێ دەروی خێر لە مسلمانان ئەکاتەوە لە مەیدانی جیهادا ئەم ئادابانە جێبەجێ ئەکەن. بابێکی بۆ ئێمە داناوە ئەفەرمێ باب استحباب اظهار الصبر والقوة لمن جرح. ئەم بابە باسی ئەوە ئەکا کە سوننەتە ئینسان سەبر پیشان بدا، هێز پیشان بدا کاتێک کە بریندار بوو، دەست نەکا بە هات و هاوار و قیڕەقیڕ و ئەمانە، نا، بە عەکسەوە ئەو پەڕی هێز و توانا لە کاتی برینداریا تیا دەرکەوێ. و استبشاره بما حصل له من الجرح في سبیل الله، بێ خۆشبەخت بێ، خۆشبەختی دەرببڕێ، مژدە با بەرامبەرەکانی، الحمدلله لە پێناوی خوایە دەسێکم بڕا، قاچێکم بڕا، بریندار بووم. وبما یصیر الیه من الشهادە، دڵخۆش بێ بەوەی کە بەرەو ڕێگای شەهادەت ئەڕوا، سرور بۆ ئەوە دەرببڕێ. ئەوە هیچ شتێکی تیا نییە، ئەوە مەطلوبی ئێمەیە، نیهایەتی ئەمەلی ئێمەیە، غایەتی پرسیاری ئێمە لە خوا هاوار کۆتاکەی ئەمەیە کە بە شەهادەتەوە بگەنەوە حزوری خوا جل جلاله. ئایەتی مبارەکی هێناوە ئەفەرمێ ولا تحسبن الذين قتلوا في سبيل الله أمواتا، نەکەن وا گومان کەن ئەوانەی لە پێناوی خوایە ئەکوژرێن ئەوانە مردبن، بل احیاء عند ربهم یرزقون، ئەوانە لای خوا جل جلاله بە زیندوویەتی ماونەتەوە، ئەسڵەن ئەو ڕزقەی کە چۆن لێرە ڕزقیان هەیە لەوێش ڕزقیان هەیە، یرزقون. ئەفەرمێ لە فەرمایشتەکەی پێغەمبەر گیانە صلی الله علیه و آله وسلم ڕۆحی شەهیدەکان لە ناو قەفەسێکە بە عەرشەوە هەڵەواسرێ. ڕزقی ئەوان بریتیە لەو ئەذکار و ئەو ئەورادانەی کە ئەیخوێنن، جریوە جریوی ئەوان، ئەذکاری ئەوان، ڕۆحەکەی ئەوان بەرەو ئەوێ ئەڕوا، بۆیە هەست ناکەن بۆی کە ئەکوژرێن، هەست ناکەن بۆی بۆ شوێنێکی تر ئەڕۆن. ئەفەرمێ ئەمانە فەریحین بما آتاهم الله من فضله، خۆشحاڵن زۆر بەوەی کە خوای گەورە شەهادەتی بە قسمەت کردن. ويستبشرون بالذين لم يلحقوا بهم من خلفهم، ئەسڵەن مژدە ئەدەن بەوانەی کە پێیان نەگەیشتوون لە دوای خۆیان. ألا خوف عليهم ولا هم يحزنون، هیچ خەفەت و غەمتان نەبێ. يستبشرون بنعمة من الله وفضل وأن الله لا يضيع أجر المؤمنين، مژدە ئەدەن بەو نیعمەتە گەورەی کە لەخوا، بەو فەضلە گەورەی کە خوای گەورە لەگەڵ موجاهیدا کرد و لەگەڵ شەهیدا کردوێتی. ئەوانە جوابی خودا و پێغەمبەریان داوەتەوە، الذين استجابوا لله والرسول من بعد ما أصابهم القرح، لە کاتی زەحمەتیە، لە کاتی ئێش و ئازارە جوابی خودا و پێغەمبەر ئەدەنەوە صلی الله عليه و آله وسلم. للذين أحسنوا منهم واتقوا أجر عظيم، ئەوانەیان کە ئەهلی ئیحسان و خودابینین، ئەوانەیان کە تەقواکارن، ئەجر و پاداشتێکی زۆر گەورەیان هەیە. ئەوانە بوون کاتێک کە پێیان وترا إن الناس قد جمعوا لكم فاخشوهم، هەموو سەرزەوی بۆتان کۆبۆتەوە بترسن ها، فزادهم ایمانا وقالوا حسبنا الله ونعم الوکیل. ئەسڵەن کاتێک کە هەموو سەرزەوی کۆبوو ئەوان ئیمانیان پتەوتر بوو، وتیان بەس خودامان بەسە، ئەو باشترین وەکیلە بۆ ئێمە. فانقلبوا بنعمة من الله وفضل لم يمسسهم سوء، ئەوانە چوونە ناو نیعمەتێکەوە کە ئیتر خراپە ڕوویان تێناکا. واتبعوا رضوان الله والله ذو فضل عظیم، ئەوانە شوێن ڕزوانی خوا کەوتبوون، خوا زۆر فەزڵی گەورەی هەیە. لە وتاری جومعە باسی ڕضوان و مەڕضاتم کردووە، ئەو دوو وشەیە لە قورئانا زۆر گرنگە. ڕضوان تەنها بۆ خوا بەکاریە، مەڕضات بۆ خوا بۆ غێری خوا بەکاریە. تبتغی مرضات ازواجک بۆ غەیری خواش بەکاریە مەڕضات، بەڵام ڕضوان لە قورئانا بەس بۆ خوا بەکار هاتووە. هۆکارەکەشی ئەمەیە، علەما ئەفەرموون تەعریفی ڕضوان ئەڵێن اعظم المرضات، ئەعزەمترین جۆری ڕضا و مەڕضات، باشە ئەکمەلی ئەکثەری ئەکبەری هەمووی ئەکاتە ڕضوان، بە غەیری خوا ئەوە نادرێتەوە. ئەو پاداشتە گەورە، ئەو ڕەزامەندیە قەت ناکرێ ئیلا لە خوایە هەیە جل جلاله. بۆیە ئەفەرمێ ئەم ڕضوانە کە لە قورئانە هاتووە یعنی کەماڵی ڕضا، تەواوی ڕضا، تەواوی ڕضاش تەنها لە خواوەیە بۆ عەبدەکان کە زۆر گەورەیە، بۆیە بۆ خوا جل جلاله تەنها بەکار هاتووە لە صحیح.